خۆشەویستان سڵاوتان لێبێت هەمیشە هونەر یەکێکە لەو کایە گرنگانەی ژیان کە پەیوەستە بە ژیانی مرۆڤایەتیەوە هەر بۆیە لە سەردەمانی ڕابردوو تاوەکو ئێستا زۆرن ئەو هونەرمەندانەی کە خزمەتێکی زۆر زۆر جوانیان گەیاندووە هەم بە هونەر هەم بە بواری ڕۆشنبیری لەم نێوەندەیە فێرگەی مامۆستا نامدار قەرەداغی ئێوارە کۆنسێرتێک با ناوی بنێین ئێوارە کۆنسێرتێکی هونەری جوانی ساز کرد بۆ کۆمەڵێک لەو هونەرمەندانەی کە لە بواری هونەری و ڕۆشنبیریە خزمەتیان گەیاندووە لەگەڵ ئەوەش چەندین چالاکی هونەری بە پێشکەشکردنی موزیک و گۆرانی و پێشکەشکردن یاخود بەخشینی خەڵاتی ڕێزلێنان بەو هونەرمەندە دیارانەی کە لە ژیانا ماون کە هەمیشە خەرمانێکی پڕ بەرەکەتیان هەیە و ئەو هونەرمەندانەشی کە لە ژیانا نەماون هەمیشە ڕۆحیان لە دڵمانا زیندووە و جێگایان بەهەشت بێت بۆیە ئێوەش لەگەڵمانا بن تا کۆتایی ئەم بڕگەیە ئەچینە لای بەشێکی زۆر لەو هونەرمەندانەی کە ئەمڕۆ لە فێرگەکە میوانن. کە پەروەردە زۆر گرنگە و بۆ مانەوەی میللەت ئەبێ لە مناڵەوە دەست پێ بکەین. مامۆستا نامدار قەراغی وەکو سەرپەرشتیاری گشتی فێرگەی مامۆستا نامدار قەرەداغی پێمان بڵێ کۆبوونەوەی هونەرمەندێکی یەکجار زۆر لە نێو فێرگەکەی خۆتا چ ئامانجێکی جوان چ پەیامێکی جوانی بەخشی لەم ئێوارە قەشەنگ و هونەریە؟ ئامانجمان زۆر بوو لەم ئێوارە قەشەنگ هونەریە یەکەم ئەم هەموو هونەرمەند و ڕۆشنبیرە گەورەمان کۆکردەوە پێکەوە و ناسانمان وەکو پردێکی پەیوەندی و خۆشەویستمان دروست لە بینی ئەو خاوەن ئەزمون و بەتەمەنانە لەگەڵ مناڵان و گەنجانمانە بۆ ئەوەی مناڵانیشمان پێخۆشحاڵکەین کە ئەم هونەرمەندە گەورانەیەن و ئەمان مۆسیقا و گۆرانیان بۆ لێن هەم گەورەکانیشمان ئەم هونەرمەندە مەزنانە هان بدەین زیاتر گرنگی بن بە مناڵ چونکە لای ئێمە بەڕاستی ئەگە بدێ میلەت بەرەو پێش و سەرکەوتن و ئاسوودەی بەری ئەبێ لە مناڵەوە دەستکەی بە پەروەردەی مناڵ. مامۆستا عومەر کەریم ئاغا بەڕێزتان ئەزموونێکی زۆر جوانی هونەریتان گەیاندووە یاخود خزمەتێکی زۆر باشتان گەیاندووە بە کۆمەڵگەکەی خۆتان پەیامی ئێوە چییە لەم مەراسیمە شایستەیە؟ ئێمە هەرچیەکمان کردبێ بە ئەرکی سەرشانی خۆمانمان زانیوە، پەیامی منیش ئەوەیە کە مرۆڤەکان بیر لەوە بکەنەوە لە خزمەتی خەڵکا بن، لە خزمەتی هونەرا بن، لە خزمەتی ئەدەبا بن، لە خزمەتی کلتور و کەلەپوورا بن، لەو خزمەتانە بن کەوا لە خزمەتی مرۆڤدایە، لە خزمەتی خاک و نیشتیمانایە. ئێمە ئێستا بەم رێزلێنانە بیر لەوە ئەکەینەوە، دڵمان بەوە خۆشە رۆژێ لە رۆژان خزمەتمان بەو خەڵکە کردبێ. ئەم هەڵسەنگاندنە زیاتر ئێمە پاڵنەرێکی گەورەیە بۆ ئەوەی کە هەست بکەین کە هونەرەکەمان جێگای خۆی گرتووە و خزمەت دەکا بە کلتور و هونەری کوردی ئێمە بەڕاستی ئەبێ حساب ئەو بکەین کە هونەر ناسنامەی میلەتە چەند ئەم هونەرە لە پێشەوە بێ چەند پێشکەوێ زیاتر ئێمە ناسنامەکەمان بە جوانتر پیشانی گەلانی تر ئەیین بۆی ئیسپاتی کەین کە ئێمەش خاوەنی مێژوویەکی جوانی هونەرین، خاوەنی کلتوری تایبەت بە خۆمانین. کاک حەسەن هەورامی کا بەڕێزتان وەکو ئەندامی سەرەکی ڕێکخراوی ماڵی کوردان لە نەمسا ئەنجامدانی ئەم جۆرە مەراسیمە کە ڕێکتان خستووە و خەڵاتی ڕێزلێنانتان بەخشی بە بەشێکی زۆر لە هونەرمەندان بۆچی بیرتان لەم کارە شایستە و جوانە کردەوە؟ دەست خۆش بێ پێش هەموو شتێ بۆ کورساتی بەڕێز بەڕاستی ئەگەر لە دڵی من بیت ئەو وەختە شتێکی کە لەوانەیە پرسیارێکی کەم لێ بکەی ئەگەر بەدەست من بێ هەچ کەسێک هەچ کەسێ لە کوردستان بێ لە دەروی کوردستان بێ کارێ بکا بۆ کورد بە شانازیۆ ڕێکخراوی ماڵی کوردان خەڵاتیەکە ئەم ئەم هونەرمەندانی کە ئێمە بانگێشمان کردوون بێرە بەداخەوە شوێنەکەمان بچووک بوو شوێنەکە بچووک بووە نە حەزمان نەکرد مان زۆر هونەرمەندی کێ زۆر ماندوونە ناسە بەڵام چیەکەی لەبەر ئەوەی شوێن و لەبەر ئەوە بۆیە ئەومان نەکرد نا حەزەکەم بە دڵی من هەچ کەسێک هەنگاوێک بۆ پیرۆزی کوردستان بنێ لە هەر بوارێکی کابێ ئێمە خینە سەر چاومان و ڕێزی لێگرن. ئەم ڕێزلێنانە بێتە هۆی فاکتەرێکی تر دیسانەوە update ی خۆمان کەینەوە بۆ کاری نوێ بۆ کاری باشتر ئەمە ئەومان پێڵێ کە خەڵکانێک هەن هونەریان خۆشەوێ خەڵکانێک هەن هونەرمەندانیان خۆشەوێت خەڵکانێک هەن ئەیانەوێ هونەر بناسێنن بە جیهان خەڵکانێکی دڵسۆز ماوە لەم شارە هونەرمەندانیان لە یاد نەکردووە. دیارە ئەم ڕێزلێنانانە بۆ ئێمە مایەی شانازییە، مایەی دەستخۆشییە. ئەمڕۆ تاجێکی هونەری جوانمان وەرگرتووە. ڕەخساندنی کەشێکی هونەری زۆر جوانمان بینی لە نێو فێرگەی مامۆستا نامدار قەرەداغی، هەر بۆیە کۆبوونەوەی ژمارەیەکی زۆریش لە هونەرمەندان لە نێو ئەم فێرگەیە هێندەی تر جۆش و خرۆشی بەخشی بەم کەشە هونەریە، لە هەمان کاتا ئەنجامدان و ڕێکخستنی ئەم مەراسیمە شایستەیەش کە تایبەتە بە بەخشینی خەڵاتی ڕێزلێنان بە هونەرمەندان وای لە هونەرمەندان کرد هێندەی تر هەنگاوی زیاتر و زیاتر بنێن لە بوارە هونەریەکەی خۆیانا لە هەمان کاتا پێیان ئەڵێت هەمیشە کەسانێک هەن و فێرگەیەک هەن یاخود شوێنێکی دیاری هونەری هەن کە ڕێز لە هونەر و هونەرمەندان ئەگرێت.